لە کاتێکدا مرۆڤ بە درێژایی مێژوو زۆرترین کاتی تەرخان کردووە بۆ کارکردن و دابینکردنی بژێوی ژیانی. بەڵام شۆڕشی پیشەسازی ڕۆڵی باشی لە ئاسانکاری و گۆڕینی ژیانی کرێکاران بینی. لە کاتێکدا پێشتر لە ڕۆژێکدا 16 ساعت و لە هەفتەیەکدا 6 ڕۆژ کرێکاران کاریان دەکرد. بەڵام لە دوای تێکۆشانی کرێکاران لە کۆتاییەکانی سەدەی 19 و سەرەتای سەدەی 20 توانرا دەوام بۆ 8 ساعت ڕۆژانە و 2 ڕۆژیش پشوو بە موچەوە جێگیر بکرێت. بە پێی توێژینەوەیەکی نوێژ، کەمکردنەوەی ڕۆژەکانی دەوامی فەرمانبەران بۆ 4 ڕۆژ یان کەمکردنەوەی ساعتەکانی ڕۆژانە دەبێتە هۆی ئەوەی کاتێکی زیاتر بە فەرمانبەر و کرێکار ببەخشێت بۆ بەسەربردنی کات لەو بابەتانی ئارەزوویەتی، یاخود کاتێکی زیاتری پێدەبەخشێت بۆ کات بەسەربردن لەگەڵ خێزان و منداڵەکانی. وادەکات فەرمانبەر باشتر ئەرکی سەرشانی لە فەرمانگە جێبەجێ بکات و کارەکانی بە باشتر هەڵبسۆڕێنێت. سەنتەری توێژینەوەکانی ئۆتۆنۆمی بەریتانی راپۆرتێکی درێژی لە بارەی 2 ئەزموونی کەمکردنەوەی دەوام لە ڕیکاڤیکی پایتەختی ئایسلەندا بڵاو کردووەتەوە، کە لە نێوان ساڵەکانی 2015 و 2017 ئەنجامدراوە و 2500 لە فەرمانبەران و کرێکاران لە دەوامەکەیان لە 40 ساعتی هەفتانەوە بۆ 35 یاخود 36 ساعت کەم کراوەتەوە تێیدا بەشدار بوون. لە ماوەی 5 ساڵیشدا دوای هەڵسەنگاندنی دەرەنجامەکانی دەرکەوتووە کە کەمکردنەوەی دەوام هیچ زیانێک یان کاریگەریەکی نەرێنی نەکردوتە سەر کاروباری فەرمانگەکان. هاوکات ئەو کارە ئاسودەیی لای فەرمانبەران دروست کردووە و بەرهەمیشیان کەمی نەکردووە، با پێچەوانەوە لە هەندێکیان بەرهەم زیادی کردووە. دواتر بە هۆیە و دەرەنجامەوە سەندیکای کرێکارانی ئایسلەندا پێشنیازی کرد کاتژمێرەکانی کارکردن هەفتانە بە گشتی و بە هەمیشەیی کەم بکرێتەوە. ئێستاش لە 185 فەرمانبەران و کرێکاران لە وڵاتە کەمتر لە 40 کاتژمێر کار دەکەن، یاخود ئەو مافەیان پێدراوە کەمتر کار بکەن. ویل سترۆنگ بەڕێوەبەری بەشی توێژینەوە لە سەنتەری ئۆتۆنۆمی بەریتانی دەڵێت ئەم توێژینەوەیە گەورەترین ئەزموونە بۆ کەمکردنەوەی کاتژمێرەکانی کارکردن لە جیاندا، کە سەرکەوتنی گەورەی بەدەستهێناوە. داواش دەکات کەرتی گشتی لە بەریتانیا یەکەم لایەن بێت بە جێبەجێکردنی و پێشنیازە هەستێت و کاتەکانی کارکردن کەم بکاتەوە. هەروەک وڵاتانی دیکەش دەکرێت چاوی لێ بکەن. توێژەران دەڵێن جێی سەرسوڕمان نییە کە فەرمانبەر و کرێکاران بە کەمکردنەوەی کاتی دەوامەکەیان ئاسودە بن و ئەدایەکی باشتریان هەبێت، بەڵکو ئەوە جێی سەرنجە کە ڕێژەی بەرهەمیش وەک خۆی بێت یاخود زیاد کات. هاوکات راپۆرتەکە باز لەوەش دەکات پێشتر کە چەندین تاقیکردنەوە لە وڵاتانی دیکەی ئەوروپی ئەنجامدراوە لە نێوان ساڵانی 2005 بۆ 2015 سەرجەمیان ئەنجامەکانیان هاوشێوە بوون و دەریان خستووە کەمکردنەوەی دەوام بەرهەمی زیاتر بووە. هەتا کاتی دەوامیش زیاتر بێت ڕێژەی بەرهەم کەمتر دەبێتەوە. چەند ڕۆژێک لەمەوبەریش ڕۆژنامەی ئیندیپێندی بەریتانی لە سەرزاری ژمارەیەک توێژەرەوە بڵاوی کردەوە کە ئەزموونی 4 ڕۆژ کار لە هەفتەیەک بەبێ لێبڕینی موچە لە وڵاتی ئایسلەندا سەرکەوتنی گەورەی بەدەستهێناوە. ئیسپانیاش لە ئاداری ئەمساڵدا پرۆژەیەکی ئەزموونی لەو شێوەی لەسەر ئاستی ژمارەیەک کۆمپانیا ڕاگەیاند. کەمکردنەوەی دەوامی فەرمانبەر و کارمەند لە 5 ڕۆژەوە بۆ 4 ڕۆژ لە هەفتەیەکدا، پێشتریش لە هەر یەک لە نیوزیلەندە و ئەڵمانیا گەڵاڵە کراوە و پشتگیریەکی جیهانیشی هەیە.